باس لە هۆکارەکانی ئالوودەبوون بە سەیرکردنی تەلەفیزۆنەوە بزانین ئەمە تا چەند ئەبێتە گرفتێک لای تاکەکان یاخود زۆر کات ئێمە زۆر کەسمان هەیە بەردەوام سەیری تەلەفیزۆن ئەکات بەردەوام سەیری ئەو بابەتانە ئەکا کە ڕۆژانە لە تیڤیە جیاوازەکانەوە هەریەکە و بە ڕەنگ و دەنگی خۆی پەیامەکانی خۆی بڵاوەکاتەوە ئەمە تا چەند وا لە هاوڵاتیان یاخود تاکەکانی کۆمەڵگا ئەکا کە بەردەوام ئالوودە بن بەردەوام چاوەڕێ بکەن کە دوای کاژمێری کە چی ڕووایە دوای کاژمێری کە چی بابەتێکی کە ئەخەنە بەردەست ئەمە وا لە کۆمەڵێ خەڵک ئەکا کە ئاگای لە ژیان و پلانەکانی ڕۆژانەی خۆی نەمێنێ، ئاگای لە خێزان و کۆمەڵگا و تێکەڵبوونەکانی خۆی نەهێڵێ. ئێمە چۆن بتوانین پلانمان هەبێ یاخود بزانین چ کاتێک ئێمە ئەتوانین سەیری تەلەفیزۆن کەین و چۆنیش بتوانین ئەو بابەتانە هەڵبژێرین کە بەسوودن بۆ ئێمە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک تاریق نەجیب وەکو توێژەری دەروونی کە بەڕێزیان ئیستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک تاریق بەخێر بێیت و بەیانی باش. سڵاو لێبێ و زۆر بەخێر بێی سپاس کاک بۆ تاریق. جەنابتان بەیانی ئێوە سەرچاوان. باش. زۆر مەمنونم. سپاس. ئەگەر سەرەتا بگەڕێینەوە بۆ ئەوەی کە ئامێرەکانی تەکنەلۆژیا، پێشکەوتنی تەکنەلۆژیا، ئەو ئامێرە نوێیانەی کە ساڵ بە ساڵ دەرەچێ، تەلەفیزۆنیش یەکێکە لەو ئامێرانەی کە لە کۆنەوە بە چەند شێوازێکی جیاواز هاتووە و و لە ئێستایا ئەیبینین کە چەندین تایبەتمەندی تیایە و لە ڕێگەی ئەو تیڤیانەشی کە ڕێژەیەکی زۆری هەیە ئەتوانین ڕۆژانە بینەری بین و بابەتە بەسوودەکان هەڵبژێرین بەڵام ئەوەی کە زۆر گرنگە ئەمڕۆ پرسیارە ئەو بابەتانەی کە بێتە هۆی ئالوودەبوونی تاکەکان بە تەلەفیزۆنەوە یاخود بابەتەکان وا لە تۆ ئەکا کە ئاگات لە هیچ پلان و ژیانی ڕۆژانەی خۆت نەمێنێت. بەڵێ بەناوی خوای گەورە تەبعەن بابەتی ئالوودەبوون یەکێکە لە دیاردە جیهانییەکان. زۆر شت هەیە کە مرۆڤ ئالوودەیە بێت، بەس من بۆی پێشەوەی تاوانەکە بخەینە سەر شاشەکە، سەر ئامێرە تەکنۆلۆژییەکە، ئەمەوێ باسی ئەوە بکەم کە مرۆڤ زۆر شت لە چواردەوریایەتی، ئەگەر بیەوێ بیانوو بۆ خۆی بهێنێتەوە ئەتوانێ بە زۆربەی ئەم شتانەوە ئالوودە ببێ. مرۆڤ لە چواردەوریا لە خواردنەکان، لە خواردنەوەکان، لە خۆشییەکان، لە ناخۆشییەکان، لە چالاکی و نەشاتات، بە چواردەوری مرۆڤا هەموو ئەم بابەتانە هەیە، لەوانەی کە ئەیبینی، لەوەی کە ئەیبیستی. بەس گرنگ ئەوەیە تۆ سنوور و مەسافەی خۆت لەگەڵ ئەم شتانەیا بپارێزیت، لە ئاستێکا پەیوەندییەکانت ڕێکبخەی کە تۆ نەچی تەسلیم بەو ببی. ئالوودەبوون بریتییە لە بەکارهێنانی هەر شتێک زیاد لە پێویست بە جۆرێک کە بە زیان بەسەر کەسی بەکارهێنەرا ئەشکێتەوە. بۆیە من بڕوام وایە نەک تەلەفزیۆن بە بەرنامەکانی، بە موسەلسەل و زنجیرە دۆبلاژ کراوەکانی، بە هەر چیەک تیایەتی توانای خەتای ئەوە کە مرۆڤ ئالوودە ئەکات. ڕاستە ئەمە خراپ پڕۆگرام کردنی تەلەفزیۆن و شاشەیەک بۆ ئەوەی کە خەڵکێک ئالوودەی ببێ کارێکی خراپە بەڵام لە نەتیجەیا مرۆڤ زۆر گەورەتر و بەهێزترە ئەگەر بۆ خۆی خاوەنی بەرنامەیە بێ لە ژیانا ئەتوانێ پەیوەندیەکانی خۆی لەگەڵ تەلەفزیۆن بە جۆرێک ڕابگرێ کە بینەریش بێت ئالوودە نەبێ بیسەریش بێت ئالوودە نەبێت. بەڵام بۆ دیوی تری وەڵامانەوەی پرسیارەکەی جەنابت، زۆر شت هەیە کە مرۆڤەکان ئالوودەکا بە تایبەتی مرۆڤە لاوازەکان. یەکێ لەوانە ئەم موسەلسەلانەیە کە زیاتر حەز و ئارەزووی مرۆڤەکان ئەجوڵێنن، خواستی بەتاڵی و بێکاری مرۆڤەکان ئەهێننە دی، یانی کاتیان بۆ پڕ ئەکەنەوە. ئەم بەرنامانە وا ئەکەن ئەگەر مرۆڤێک چۆن ئێستا مرۆڤێک ئەگەر مەناعەی لەشی بەرگری جەستەی لاواز بێت ڤایرۆسێک بێت زۆر زوو توش ئەبێت بەڵام مرۆڤێک کە مەناعەی جەستەی بەهێز بێ هەمان ڤایرۆس ڕووی تێئەکا هیچ گرفتێکی بۆ دروست نابێ مرۆڤەکانیش لە بەرامبەر شاشەکانا هەر بەم جۆرەن هەموو مرۆڤێک ئالوودە نابێ ئەو مرۆڤەی خۆی لاوازی تیایە کە لاوازیەکەی قسەیەکی زۆر جوانە بەشێکی زۆری ئەگەڕێتەوە بۆ بێ بەرنامەیی ئەم مرۆڤە لە ژیانا کە وا ئەکات موسەلسەلێکی 200 ئەڵقەیی ئەم ئالوودە ئەکا بە خۆیەوە جا وای لێ دێتر ناتوانێ ئەو شاشەیە بە جێ بێڵێ بۆ چونکە ئەم لە بنەڕەتا بەرنامەیەکی نیە بۆ ژیانی هەتا لە ڕوانگەی ئەم بەرنامەیەوە شێوازی مامەڵەی خۆی لەگەڵ ئەم شاشەیە دابڕێژێت. بێ بەرنامەیی هۆکارێکە لە هۆکارەکانی لاوازکردنی هەڵوێستی ئینسان بەرامبەر بە شاشەکان کە لە نەتیجەیا تەسلیمی ئەم شاشەیە ئەبێ. بێکاری مرۆڤ، یانی کاتێک کە مرۆڤێک لە خێزانێکا وا هەست ئەکا ئیتر بێکارە کە ئەمە زۆر خراپە. بە تایبەتی لە چوارچێوەی خێزانا مرۆڤی بێکاری تیا نییە. ئەگەر باوکی دنیایە مەسئولیەتت لەسەرە لە دەرەوەی ماڵ و لەناو ماڵا. ئەگەر دایکی بە هەمان شێوە، ئەگەر ئەندامێکی خێزانەکەی بە هەمان شێوە. بەڵام کاتێک کە مرۆڤ هەست دەکات بێکارە، کۆمەڵێک کاتی زۆریشی بەدەستەوەیە، کاتەکەش بێ قیمەتە، دوور لە ڕووی جەنابتان، ئەو کات نازانێت چی لێ بکات. بێکاری خۆی کە ئەمە تێڕوانینێکی زۆر خراپە مرۆڤ بەرامبەر بە خۆی، وا هەست کە مرۆڤێکی بێکارە، ئیشی نییە، ئەی چی بکەم لە خۆم؟ وانیە؟ وە ئەم کاتە زۆرەی کە بەدەستمەوەیە چی لێ بکەم بێ بەرنامەم لەمەیا ئەی بەخشم بە شتێک. وە ئەگەر دیقەتیش بەن زۆربەی زۆری ئەو شتانەی مرۆڤ ئالوودەی ئەبێ شتی خراپن. بە دەگمەن بە دەگمەن شتێک هەیە لە دنیایا مرۆڤ ئالوودەی بێ کە چاک بێ وە ناویشی نانرێت ئالوودە بوون یانی ئەگەر مرۆڤێک ئالوودەی ڕاستگۆیی بێ قەت ناوترێ ئەو مرۆڤە ئالوودە بووە بە ڕاستگۆیی وتن بە چاکەکردن لەگەڵ خەڵکیا ئالوودە بوون وەسفە بۆ شتێکی خراپ وەسفە بۆ شتێکی خراپ بۆیە جاری وایە تێڕوانینی ئەم مرۆڤەیە بۆ خۆی کەوا هەستەکا من چیم هیچ نیم ئەی کە هیچ نیم با ئەم کات و تەمەنی خۆم ببەخشم بەم شتە کە هیچ نییە هیچ لە ژیانم ناگۆڕێ تەبعەن نەک شت ناگۆڕێ بە عەکسەوە هەموو ئالوودەبوونێک سیستەمی ژیانی مرۆڤەکە تێکەیەت. چۆن؟ مەبەستت لەمە چیە بۆ نمونە باش سیستمی هەر لە ژیانی؟ سەرەتاوە بیرکردنەوەی ئەم مرۆڤە تێکەیە بۆچی؟ چونکە ئالوودەبوون وتمان زیادەڕەوی کردنە لە گرنگیدان بە شتێک لە حەدی خۆی باشە عەقڵێک ئەگەر لە جێگەی خۆیا بێ و تێڕوانینی دروستی بۆ شتەکان هەبێ چۆن شتێک قیمەتی لە خۆی زیاتری ئەیاتێ؟ چۆن تێڕوانینی ئەگەر مرۆڤ تێڕوانینی بەرامبەر کاتەکانی خۆی وابێ کە ئەمە تەمەنی ئەمە سەر یانی هەموو شتێکی ئەم بریتیە لە کاتەکانی چۆن ئەم کاتە ئەبەخشێت بە شتێک کە لە نەتیجەیا ئەم شتە دوای سەت سەعات دووسەد سەعات پێنجسەد سەعات یەک سوپاسی ئەم ئینسانە ناکات چۆن مرۆڤ یانی بیرکردنەوەی چی لێ دێت لەگەڵ بابەتێکا ڕایەت کە ئەم بابەتە لە نەتیجەیا دابڕانی کۆمەڵایەتی بۆ دروست ئەکات زۆر شتی لێ ئەسێنێتەوە هاوسەرەکەی لێ ئەسێنێتەوە منداڵەکەی لێ ئەسێنێتەوە مەسئول کارکردن و بەدەمەوە چوونیش و باش. بۆ کە ئەڵێم ژیان تێک ئەیا هەموو ئالوودەبوونێک ژیانی مرۆڤ تێکە لە سەرەتا لە بیرکردنەوەی ئەم مرۆڤەوە دابڕانێکی بۆ دروست ئەکات تەسک بینینێکی بۆ دروست ئەکا وا هەست ئەکا گرنگترین شت لە ژیانا ئەمەیە لە کاتێکا بێنرخترین شت ئەوەیە کە ئەوی ئالوودە کردوە. باشە دواتر کاک هەستیشی. باشە کاک تارق ڕەنگە زۆر کەس هەبێ کێشەیەکی هەبێت بۆ نموونە بیەوێت بۆ ئەوەی کە زاڵ بێت بەسەر کێشەکەیا زۆر کات پەنا ئەباتە بەر سێرکردنی فیلم بەر سێرکردنی دراماکان ئەڵێ تا بۆ نموونە ئەو کێشەیەم تۆزێک کۆنترە بێت و بەرە بەرە بیرم ئەچێتەوە بەڕای تۆ ئەمە ڕێگە چارەیەکە بەم شێوازە ئیتر دواجار ئەم کەسە بەرەو ئالوودەبوون بەرێت؟ تاوان ڕێک وەڵام یانی وەڵامەکەم لە قسەی پێش ئەمەیا بوو کە مرۆڤ تێڕوانینەکانی ئەگۆڕێ، پێوەرەکان ئەگۆڕێ، هەڵسەنگاندنی ئەگۆڕێ، یانی خەریتەی عەقڵی مرۆڤ لە ئالوودەبوونا گۆڕانکاری بەسەرایە، بڕیارەکانی هەڵەن. باش. من کێشەم هەیە. تەبعەن یەکێکە لە هۆکارەکانی ئالوودەبوون بریتیە لە هەبوونی کێشە و نەک کێشەکە خۆی. هەڵاتن لە کێشە. ئەسڵ وایە مرۆڤ ڕووبەڕووی کێشە ببێتەوە. کێمان هەیە کێشەمان نەبێ؟ هیچ ڕۆژێکی بێ کێشەمان نییە. ئەکرێت من لەگەڵ بیانوویەکم بۆ دروست بوو کە گوایە کێشەیەکم هەیە تۆزێ لەگەڵ هاوسەرەکەم بێزارم کێشەیەکم هەیە مناڵەکەم ناخوێنێ کێشەیەکم هەیە فڵان کەس معامەلەم لەگەڵا کردووە یەکسەر ئەمە پاڵ بە منەوە بنێ بۆی هەڵبێم ڕاکەم لە ژیان، ڕاکەم لە کاتەکانی خۆم، ڕاکەم لە بەرپرسیارێتەتم، ڕاکەم لە تەواجود و بوونێکم کە لە ماڵا پێویستە هەبم و لەسەر پێی خۆم ڕاوەستابم. باشە ئالوود ئەوە مرۆڤێک کێشەیەکی هەیە و بۆ ئەوەی کێشەکەی لەبیر بچێتەوە. پرسیارێکی عەقڵانییە گەن. کێشەی هەیە ئەوێ کێشەکەی لەبیر بچێتەوە. بە لەبیرچوونەوەی کێشە کێشە حەل ئەبێ؟ بە عەکسەوە ئەگەر کێشەیەکی دیاریکراوت هەبێ ئەبێ بیخەیتە پێش چاوی خۆت بۆ ئەوەی محاوەلەی چارەسەرکردن و ڕووبەڕووبوونەوەی ببی. بەس ئەو مرۆڤانەی کە کێشەکانی خۆیان لە بیر خۆیان ئەبەنەوە بیرکەرەوە کێشەیەک هەبوو لە بیری خۆی بردەوە خستیە پشتەوە ئەمە بە کەڵەکە ماوەتەوە کێشەی دووهەم لە بیر خۆی ئەباتەوە بە موسەلسەلێک کێشەی خۆی سێیەم بە دووکەڵ کێشان کێشەی چوارەم بە چی بە چی کە ئاوا لا ئەکاتەوە تەماشا ئەکات دە دانە کێشە ویستوێتی لێی هەڵبێت لە نەتیجەشا لە هیچی هەڵنەهاتوە هەمووی ئێستا بە کۆڵیەوەیەتی ئەو کات دەیان جار لە پێشتر بیرکردنەوەی بە غەڵەت ئەگۆڕێت. جاران یەک کێشە بوو بیرکردنەوەی وابوو بە هەڵاتن و ئالوودەبوون ئەتوانێ لێی ڕزگار بێ. ئێستا کێشەکان هەمووی گرێی یەکتریان کردووە. هەموو زەخت لەسەر مێشکی ئەمە دروست ئەکەن جاری وا هەیە ناتوانێ بگەڕێتەوە بۆ حاڵەتە ئاسایەکەی. بۆیە ئەوانەی کە ئالوودە ئەبن جیاوازن لەو مرۆڤانەی کە هەڵە ئەکەن. ئەوانەی کە هەڵەیەکی دیاریکراو ئەکەن و هەڵەکەشیان زۆر زەقە، چارەسەرکردنی ئەمانە زۆر زۆر ئاسانترە. بۆ هەڵەیەکی کاتییە بە بیرکردنەوەیەکی غەڵەت تێیکەوت، تۆ کە قسەی بۆ ئەکەیت توانای گوێگرتنی تۆی هەیە، تەحەمولی هەیە، شتەکە بە نیسبەتیەوە تازەیە، زۆر زوو ئەتوانێ لێی بێتە دەرەوە. بەڵام کاتێک کە مرۆڤێک ئالوودە ئەبێ بە هەری بابەتێک لە بابەتەکانەوە، شاشەیە، بابەتە کانی کەی ئالوودە بوونە، هێنانە دەوەرەوەی ئەم مرۆڤە زۆر زۆر سەختە. بەڵام بەداخەوە لێرە لە ئێستەوە لە مناڵیەوە فێری ئەو ئالوودەبوونەمان ئەکەن یانی زۆر کات با سێری شاشەی تەلەفیزۆن نەکەین یانی هەر لە ئامێرە زیرەکەکان و دەست پێ بکە ئێستا مناڵ هەیە لە خێزانا هەتا مۆبایلەکەی نەخەیتە بە دەست نان ناخوات یانی هەتا مۆبایلەکەی نەیەیتە دەست نایەتە دەرەوە لەگەڵتا بۆ شوێنان یانی ئێستا گەورەترین کێشەی ئەمساڵی سیستەمی خوێندن کە زۆر کات من پرسیارم کردوە مامۆستا بەڕێزەکان ئەڵێن یاخۆ ئەو دادانەی لە ڕەوزەکان ئەڵێ مناڵ نامێنێتەوە گەر لە ئایپادەکەی پێ نەبێ یاخو مۆبایلەکەی دایکی پێ نەبێ ئەمە وا لێکات کە پەروەردە بێ لەگەڵ ئەم منداڵەیا بەردەوام چاوێکی لەسەرەوە بێ یانی جیاوازی تاکێکی. ئەم ڕۆژهەڵاتی ناوەڕاست لەگەڵ وڵاتە پێشکەوتووەکان، کەسەکە لە قیتارا ئەچێ بۆ سەر ئیشەکەی ئەو ماوەیە سوودی لێ وەرەگرێ کتێب ئەخوێنێتەوە نایەڵێ بە زیایە بڕوا نایەوێ بە کۆمەڵێک قسە بە بە فیڕۆی بات بەڵام لای خۆمان ئێمە وا لە پلانەکانمان ئەکەین کە خۆمان ئێوارە ڕۆژەکە ئاوا بێ ئەڵێ ئمڕۆ چیمان کرد نازانین چیمان کرد کەواتە کە نەمانزانی چیمان کرد ئیتر ئەمە ئالوودەبوون لامان دروست بووە گۆشەگیری لامان دروست بووە پلانمان نییە بۆ خێزانمان کەواتە ئەمە پەیوەندی ڕەئیسیەکە سەرەکیەکە سەرچاوەکە بۆچی ئەگەڕێتەوە ئایا ژینگە و کۆمەڵگای ئێمەیە؟ دوو بابەت. بەڵێ. ئەوەی کە لەسەر ئاستی تاکەکەسە ئەگەڕێتەوە بۆ تێڕوانینی ئەو مرۆڤە بۆ ژیان، بۆ خۆی، بۆ کاتی، بۆ نرخی خۆی لە ژیانا، بۆ قیمەتی خۆی، ڕۆڵی چییە؟ بەڵێ. کاتێک کە تۆ ئەم بەشە، جا لۆچە لەسەر ئاستی تاکەکەس لێرە لەولا لەولا دەیان و سەدان و هەزاران خەڵکمان هەبێ کە خۆی تێڕوانینێکی جوانی بۆ خۆی، بۆ ژیانی خۆی، قیمەت بە خۆی ئەیا، قیمەت بە کاتی خۆی ئەیا و هەستەکا کاتەکانی ئەو شایەنی ئەوە نییە و دووەم بەرنامەش هەیە عاقڵە یانی بەرنامەیە خوێندۆتەوە ئەمە لەسەر ئاستی حکوومەت هەموو میللەتێک کە بەتاڵت کرد ئالوودە ئەبێ جا بە باوێشکدان و خەوەوە یا بە شاشە و ئامێرە زیرەکەکانەوە یا بە هەموو بابەتە دووکەڵیەکان و بابەتەکانی سەرخۆشبوون و هەموو ئالوودەبوونەکانی ترەوە ئەمە ئەبێ چۆن مرۆڤ خۆی بۆ خۆی بەرنامەی هەیە چۆن خێزان ئەبێ بەرنامەی هەبێ بۆ ئەوەی ئیشی زۆرتر بێ لە خەو و خەیاڵی حکوومەتیش ئەبێ بەرنامەی هەبێ بۆ ئەوەی میللەت مەشغوڵ بێ ئەسڵ وایە تەلەبەیەک لە بەیانیەوە هەتاوەکو نیوەڕۆ بەلایەنی کەمەوە ئەبێ لە چوارچێوەی سیستەمێکا بێ کە ئەم سیستەمە دوای نیوەڕۆشی ببەخشێت بەمە بە موراجەعات و بە خوێندنەوە بەمە شەویشی لەگەڵ خێزانەکەیا بەیەکەوە کاتێک کە سیستەمێک نییە منداڵێک لە سەرەتاییەوە هەر لە چوار ساڵیەوە بخاتە چوارچێوەی پرۆگرامێکەوە کە بەس گوێ و چاوی ئیش نەکا دەست ئێمە زۆر جار لە قوتابخانە باسی ئەکەین یانی ئەم ئەم دەستە کە بەرهەم ئەمە دروستی ئەکات لە لای ئێمە دەست وەستاوە بەس بۆ ئەمەیە search ی مۆبایلی پێ بکە ئینی پێ بکە ئەوەی بکە چاویشمان ئیتر دووربینیەکەمان نەماوە دوورترین مەسافە کە ئێمە ئەیبینین سی سانتینە گوێشت ئەوە بۆیە هەموو حکوومەتێک هەموو دەوڵەتێک هەموو میللەتێک بێ پێشکەوتن بەدەست بێنێ ئەبێ دەستی نەوەکانی بخاتە کار ئەبێ ئیشیان بۆ بدۆزێتەوە. ئەم ئیشە لە قۆناغی چوار بۆ پێنجی سەرەتایی لە ڕەوزایە جۆرێکە، لە یەکی سەرەتایی کە لە شەش ساڵیەوە دەست پێ ئەکا هەتاوەکو پۆلی نۆ جۆرێکی تر ئیشە دۆزیتەوە کە دەرفەتی ئەوە ناهێڵیتەوە منداڵێک بە درێژایی شەش مانگ لە ماڵەوە بەتاڵە چی بکا؟ ئێ خۆ وەکو جارانیش نەماوە لادێ زۆر خۆش بوو هەموومان لە بیرمانە ئەڕۆشتینە دەرەوە هەلوچێنمان ئەکرد ڕاو ڕاوێنمان ئەکرد تۆپ تۆپ تۆپێنمان ئەکرد بۆ شاخ ئەڕۆشین ئێستا لە شوقەیەکایە ناتوانێت بچێتە بەر دەرگاکەی ماڵی دراوسێکەی ئێستا لە گەڕەکێکایە ناتوانێت بچێتە دەرەوە مناڵ ئێستا تەواو زیندانە یانی زیندانێکی موحتەرەمە لەناو ئەم زیندانەشا مەترسی زۆر زۆرە گەورەترین مەترسی ئەم شاشەیە یا ئەبێت دەرەوەی بۆ بڕەخسێنی بۆ ئەوەی ئیش کا بجوڵێ جەستەی ئەعزای قاچی بجوڵێ دنیایەکی فراوانتر ببینێ یا ئەبێ ئیشێکی سیستەماتیکی بۆ بدۆزیتەوە لە ڕێگەی حکوومەتەوە ئەکرێ بەشێکی لە قوتابخانەیە بەشێکی لە سەنتەرەکانە بەشێکی لە نادیە ڕیاضیەکانە بەشێکی لە سەیرانگا و گەشتەکانە بەشێکی ئەها یانی تەوزیفی هەموو پێکهێنەرەکانی ژیانی کۆمەڵگا بکەی بۆ ئەوەی تاکەکانت ئەوەندە کاتی بەتاڵی نەمێنێتەوە هەرەوەی کە جەنابت وتت لە ئەوروپا یانی ئەوەی کە ئیش کا لە هەشت سەعات کەمتر ئیش ناکات ئێ بەیانی سەعاتێ لە قیتارایە هەشت سەعات لەسەر ئیشە سەعاتێکی کەش ئەگەڕێتەوە ئەوە دە سەعاتی ڕۆشت بەس یەکشەمە نەتوانێ شەمە و یەکشەمە نەتوانێ بڕوا ئیسراحە. ئەویش بە ئیشی ناوماڵ و نەک ئەویش کاری ئا کەم ڕۆژانە و بۆیە عەلەل ئەکسەر ئەوەنەی کە خەڵکمان لەوێ بۆ پرسیارەکەی ئەڵێ من هیلاکم ئێوارە کە ئێمە ئەسڵەن ناتوانم شە ئەی من هیلاکی چیم هیچ هیلاکیەکم نیە. باش کاک تارق. بۆیە ئەو بەتاڵیەی کۆمەڵگا عەفو قسەشەکەی ئەو ئەو ئەوەی کە کۆمەڵگا کۆمەڵگایەکی بەتاڵ و بێ یانی دەست و پەنجەی ناجوڵێ لە ئیشا هۆکارێکە بۆ هۆکارەکانی ئالوودەبوون بە سەدان شتی خراپەوە. زۆر باشە کاک تارق ئەمە باس لە نمونەیەک بکەم بۆ نمونە ئەمانە تا چەند ئەچێتە چوارچێوەی ئالوودەبوونەوە ڕەنگە زۆر کات ئەو کەسانەی کە ئالوودە بوون بە تایبەتر بە سێرکردنی تەلەفیزۆن و شاشەکانەوە تەنانەت پەیوەندی کۆمەڵایەتیەکانیشیان لێ تێکچووبێ لە کاتێکا کە کەسێک یەت بۆ ماڵەکەی سەردانیەکات لەبری ئەوەی دانیشێ بۆ نمونە سوود لەو کاتە وەرگرێ لەگەڵ ئەو کەسەیا بکەوێتە گفتوگۆکردن ڕاستەوخۆ ئەچێتە ئەو چوارچێوەی کە ئەم لە ماوەی ئەم هەفتەیە لە ماوەی ئەم مانگەیا سەیری چەند درامای کردووە سەیری چەند فیلمی کردووە پرسیارەکەی من لێرەیا ئەوەیە تا چەند ئەم ئالوودەبوونە بە سێرکردنی تەلەفیزۆنەوە کاریگەری نەرێنی لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش دروست دەکات؟ یەکێک زۆر زۆر یانی وەکو وتم ئەو مرۆڤە لە خۆشەویسترین و نزیکترین کەسی دائەبڕێ لە کاتێکا پێکەوەن ئێستا لە دەرەوە هەموومان بەلای ئیشی خۆمانەوە کە چوونە ماڵەوە بێ پێکەوە بین. لەسەر سفرەیەکین لە ژوورێکای بەس کاتێک ئەم مرۆڤە ئالوودە بێ ئەم ئافرەتە یان ئەم پیاوە ژنەکە هەر لە مەتبەخەکە لە بەردەم شاشەکەی خۆیەتی پیاوەکەش لەو ژوور لە ژووری میوان لەسەر قەنەفەکە ڕاکشاوە و موبایلەکەی بە دەستەوەیە لە چوارچێوەی خێزانێکا کە بە زۆر کۆی کردوونەتەوە هێشتا ئەمان هەر دوور ئەکەونەوە لە کاتێکا ئەسڵ وایە کاتێکە هاتینەوە شتەکانی کە لابەین پەیوەندی کۆمەڵایەتەکان زۆر زۆر دا ئەببڕێت و ئالوودەبوونەکەش لە چیا دەرەکەوێت کە مرۆڤێک ئالوودەیە بۆی بزانین کاتێکە سەیری شتێک ئەکەی ئیشێکی زەڕوری لە تەنیشتا هەیە ناتوانی دەست لەمە بەربەی بۆ ئیشە زەڕورەکە مناڵەکەی هاوارەکە دایە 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 دەجار تەرکیزی لەسەر شاشەکەیە جوابی ئەم مناڵە نایەتەوە ئەم مناڵە ئیتر بۆی دەرەکەوێت کە ئەم دایکەی شاشەکە لەلای ئەم زۆر زۆر جێگەی بایەخترە هەستی بەرامبەری نامێنێ یانی خۆی دابڕانی پەیوەندیە کۆمەڵایەتیەکان سەرەتا لە دابڕانی هەستیەوە دروست دەبێت یان دابڕانی جەستەیی دابڕانی هەستی دروست دەکات دوو کەس دوورەکەونەوە لە یەک دوایی هەستیشیان بۆ یەکتر نامێنێ یا دابڕانی هەستی سەرەتا دروست ئەبێ لە ماڵێکا ئێوارە ئەڕۆیتەوە تەماشاکەی سەعات حەوتە کوڕەکەت لە ژووری خۆیەتی کچەکە لە ژووری نووستنی لە ژوورەکەی خۆیەتی پیاوەکەش لە ژووری میوانە، ژنەکەش لە ژووری مەتبەخە. ئەمە دابڕان. ئەمە وەکو وایە لە چوار قاڕە و چوار کیشوەری جیاواز بن. چ ڕەبت، چ شتێک هەیە کە ئەمانە ببەستێ بە باشە یەکەوە؟ لە ژنان و پیاوانا هیچ توێژینەوەیەک کراوە کە دەری خات کامیان زۆرتر ئالوودابن بە سێرکردنی تەلەفیزۆنەوە؟ من شارەزای یانی شتێکم لەو ڕووە نەخوێندووەتەوە و ئاگاداری هیچ توێژینەوەیەکی زانستی نیم کە ئاوا بسەلمێنێ. بەڵام هەر کامیان هەر کامیان و هەر کامیان هۆشیاریان کەمتر بوو، هەم کامیان کاتی بەتاڵیان زیاتر بوو، هەر کامیان نرخی حەیاتی خۆیان و خێزانەکەیان لای کەمتر بوو زۆرتر ئالوودە ئەبێ. زۆر باشە ئەمە کەینە دواین پرسیار بەدەر لەوەی کە کەسێک ئالوودابێ بە تەلەفیزۆنەوە لێکەوتە خراپەکانی تری چیە؟ بۆ نموونە تۆ کە لە خێزانێکا دانیشی درامایەکە ئەم درامایە دایکەکە باوکەکە دانیشێ بەڵام بیرمان نییە ئەم مناڵانەش دانیشتوون بە دیارمانەوە وەرگرتنی من جیاوازە وەرگرتنی ئەو مناڵە جیاوازە ئێستا زۆربەی خێزانەکان گرفتی ئەوەیان هەیە مناڵەکانیان ئێستا لاسایی ئەو کارەکتەرانە ئەکەنەوە کە لە دراماکانان جا بەداخیشەوە لە زۆربەی ئەو کەناڵانەی کە ئەو درامانە عەرزەکەن بەس بۆ ڕاکێشانی خەڵکە بیر لەوە ناکات وەکو لایەنی پەروەردەی وەکو لایەنی داب و نەریتی، وەکو لایەنی ژینگەی کۆمەڵایەتی کە ئەمە چەند کاریگەری بەجێهێڵێ. ئەمە تا چەند لێکەوتەی خراپی هەیە بۆ خێزان و تاوەکو مناڵەکانیشمان هەروا باس باش لە پەروەردە بکەین. چارەسەری ئالوودەبوونەکانیش بکە. چارەسەرەکەش بە خێرایی بکەین. تەبعەن کاریگەری زۆر زۆرە. من وتم کاتێک کە تەسەورت بەرامبەر شتێک، مرۆڤێک کە کەسێک ئەکوژێ تەسەوری گۆڕاوە بەرامبەر ئینسانیەت. بۆیە هەموو ڕەفتارێکی خراپ بەرهەمی بیرکردنەوەیەکی خراپە. هەموو مرۆڤە ئالوودەکان تەسەوریان گۆڕانکاری بەسەرایە بەرامبەر بە خۆیان، بە کەسەکان، بە هەموو شتێک ئەگۆڕێ. دوو، ئەو مرۆڤانەی کە ئالوودەن بەس حەزی خۆیان زاڵە بەسەریانا، بۆیە چاوی لەوە نییە مناڵەکەی گیرۆدابێ، دیمەنێکی ناشیرین ئەبینێت، حاڵەتێک ئەبینێ کە ئەسڵەن شایەنی ئەوە نییە هیچ مرۆڤێک بیبینێ، نە گەورە و نە بچووک، چونکە ئێستا تەسەورێکی غەڵەتیش هەیە ئەڵێ ئەم شتە قەیچەکە من گەورەم سەیری ئەکەم نابێ مناڵ سەیری بکا، ئاخر ئەوەی کە بۆ گەورە خراپە مەگەر هەندێک مەسائیلی فیکری بێ کە مێشکی تەحەمولی نەکا یانی هەندێ دیمەن کە ئەوە گەورەش نەیبینێ باشە دیمەنی خوێن و ئەمانە ئەگینا گەر دیمەنێکی ناشرین لە ڕووی ئەخلاقیەوە بۆ گەورەیەک بۆ مناڵێک خراپ بێ بۆ گەورەیەکیش هەر خراپە بۆیە لە ئالوودەبوونا مرۆڤ تەنها مەسافەی بەینی خۆی و ئەو شتە بینێ کە ئالوودە بووە ئەمانەی چواردەوری بەلایەوە جێی بایەخ نین بۆیە ئەمانەی چواردەوریشی ئەگەر تەرکیز کەنە سەر ئەم بابەتەی کە ئەم ئالوودە بووە پێی ئەو کاتە هەمان کاریگەری لەسەر ئەم بەجێڵە. دووهەم لە ڕووی ڕەفتارییەوە، ئەوانەی کە ئالوودەن ڕەفتاریان ئەگۆڕێت، تووڕە ئەبن. زۆرترین تووڕەبوون، زۆرترین متمور لەم مرۆڤانەیە. ئەوەی کە ئالوودە بێ بێدەنگی، یانی وای لێ بێدەنگ، تاقەتی قسەکردنی نییە، قسەی بۆ ئەکەی ئیحترامی قسەی تۆ ناگرێ، ئاگای لێ نییە، دوو ڕستە ئەڵێ ئەمجا ئاوایەک ئەکات و حەپەساوەتە بیرێک لێکا. یا بە عەکسەوە، ئالوودە بووە بە شتەکەوە تۆ بە قوربان و بە ساقەشێ بی، کاکە گیان توڕە ئەبێ هەڵەبەزێتەوە لە شوێ خۆی بابە خۆ نەمکوشتوی ئەڵێم گیان ئەڵێم بەس تاقەت بم ئەڵێم هاوسەرە بەڕێزەکە هەڵەبەزێتەوە ئەمە یەعنی تێکچوونێکی زۆر خراپ لە هەست و لە شعور و لە بیرکردنەوەی ئەم مرۆڤە ڕووە زۆر زۆر یەعنی گەورەترین بەڵا ئالوودەبوونە بە هەر شتێکی خراپەوە تەبعەن ئالوودەبوونیش وەکو وتم بە شتی خراپەوەیە ڕێگە چارەکان بریتیە لە چی ڕێگە چارەکان ئەوەیە کە ئالوودەبوون بناسین وەکو هەموو خراپەیەکی تر خراپە، مرۆڤی عاقڵ نابێ ئیشی خراپ بکات. بەڵێ. هەر شتێک چووە چوارچێوەی ئالوودەبوونەوە کەواتە خراپە. ئەم خراپەیە نایکات. دوو، بریتییە لەوەی کە ئێمە بەراورد کەین، کۆمەڵە شتی بەنرخمان هەیە، بۆ هەموو ئالوودەبوونێک ئەبێ بەشێک لە تەمەنمان ببەخشین. بۆ هەموو ئالوودەبوونێک. باشە ئەم ئەم تەمەنەی من دێتەوە، قەرەبوو ئەکرێتەوە، ئەتوانم بیکڕمەوە. ئێ خوا ئەم عەقڵەی بۆیە پیاوم جاروبار جیاوازی هەر مرۆڤی عەقڵ بە عاقڵ و بێ عەقڵ هەر ئەمەیە. عاقڵ بەردەوام بۆ هەموو کارێکی بیر لە ئەنجام ئەکاتەوە. وەکو بازرگانێکی تەواو چاوچنۆک وایە مرۆڤی عاقڵ لە ڕووی مامەڵەکردن بە کاتیەوە کە یەک دینار نابەخشێ گەر قازانج نەکا سەعاتێ لە کاتی نابەخشێ ئێ جیاوازی مرۆڤی دوور لە ڕووی جەنابتان و بیسەریش بێ عەقڵ هەر ئەمەیە کە هەموو تەمەنیشی ئەبەخشێت ڕۆژێ لە ڕۆژان چاوەڕێی نەتیجەی ئەم شتە ناکات ئێ باشە تۆ کاتێک کە جیاوازی لە هەموو گیانەوەرێکی تر لەم دنیا بۆ ئێ ئەم پرسیارە لە خۆت کەی دانیشم بە سەدان سەعات کات ئەبەخشم بە شتێک کە تەدمیری حەیاتی من ئەکا، ژیانە کۆمەڵایەتیەکەی لێ تێکام، بیرکردنەوەی تێکام، ئەسڵەن تام و چێژی حەقیقی خۆشیەکان لە ژیانی تۆ هەمووی سفر ئەکاتەوە وا هەست ئەکا بەس ئەوەیە. یانی مرۆڤێک ئالوودەی شتێک بووە وا هەست ئەکا خۆشی تر لە ژیانا نییە. لە کاتێکا کە تۆ یەیتە دەرەوە بە پیاسەیەکی جادەیەکێکی دنیا خۆشی وەرەگری، هاوڕێیەک دەبینی خۆشی و تام و چێژی لێ وەرەگری، دۆندرمەیەکە خۆی بەقەدەر دنیا خۆشی، گوێ لە گۆرانیە، ئێ ئەمە خۆشیانە مەحروومە بێ لێی. ئەسڵەن ئەمانە هیچی تام و چێژ بەوە نابەخشێت. هەر کەسێک هەیە لەگەڵ حەبێکی دیاریکراوا ڕایەت، مەسەن هەر هەموو حەبی پاراستۆڵە، یەکەم جارەی خۆی ئازار دەشکێنێ، بەڵام ئەگەر بەردەوام خواردت وای لێ بە هیچ جۆرێک بە پاکەتیش بیخۆی ئازارت ناشکێنێ. ئەمەش لە ڕووی تەسەوراتیان بۆ تام و چێژەوە وای لێت ئەم مرۆڤە ڕەق ئەبێ ئەیبەستێت لە یەک شت تام و چێژ وەرەگرێ بەس لەم ڕێگە غەڵەتەی کە خۆی کردوێتی. دەی عەقڵ پێت ئەڵێ بیر بکەرەوە لەم دنیایە بە ملیۆنەها خۆشی هەیە بۆچی ئەم هەموو خۆشیە لە خۆت مەحروم ئەکەی لە بەرامبەر یەک خۆشیا کە خۆشیەکی موزەیەف و درۆینەشە لە نەتیجەیا ڕاست نیە بڕۆ دیراسە بکە لە تەواوی دنیایا لەسەر هەرچی مرۆڤی ئالودە بووە یەک کەس هەیە کە عاقڵ بێ و ئاواتیان پێ بخوازێ؟ یەک توێژینەوە هەیە بڵێ لە نەتیجەیا گەشتینەوە کە ئالوودەبوون بە فڵان بابەتەوە ئەبێتە مایەی فڵان ئاسوودەی و فڵان پێشکەوتن و فڵان گەشەسەندنی کۆمەڵایەتی؟ بۆیە ڕێگەکانی وازهێنان لە ئالوودەبوون یا ئەسڵەن نابێ بێڵین تووشی ئالوودەبوون بریتییە لەوەی کە بیرکردنەوەیەکی عەقڵانیمان بۆ ژیان هەبێ، بۆ خۆمان هەبێ، قیمەتی خۆمان بزانین، قیمەتی خۆمان بزانین و دووهەم مرۆڤ لە حەز و لە عەقڵ پێک هاتووە، حەز زۆر ڕقی لە پرسیارە، بۆ ئەمە ئەکەی، نەتیجەی ئەوە چییە، ئەگەر وا زۆر زۆر ڕقی لەمەیە، حەز ئەڵێ بڕۆ، گوێی مێرێ، مافی خۆتە هی خۆت نییە، لەسەر شەرەفی خۆتە خۆت نییە، تەمەنتە ڕوا ناڕوا، عەقڵ ڕاتەوەستێنێ، ئەڵێ بیناسە ئەم شتەی کە ئەیکەی، بۆچی ئەیکەی؟ نەتیجەکەی چییە؟ بۆیە گەشەسەندنی لایەنی عەقڵی مرۆڤ، لایەنی هۆشیاری مرۆڤ، پرسیارکردن لە خۆت کە ئەمە ئیتر نا پارەی تێئەچێ و نا چوونە لای دکتۆر و وەرەقە بڕینی تێئەچێ، پرسیار لە خۆم ئەکەم سەدان سەعاتم ڕۆشت کوا نەتیجەکەم؟ من باوکم لەم ماڵەیە کوا کاریگەریەکەم؟ سەیری شەخس بیر لەوە بکەرەوە باوکانەی کە ئالوودەن شەخسیەتیان لە ماڵە جاری وایە مناڵەکە لەو جێگەی موحتەرەم و گرنگی پێدانی زیاترە لە لەلایەن ژنەکەی و کوڕەکانیەوە ئەوەنەی بە قوربان و بەساقەی مناڵە بچووکەکە بن ئەوەنە ئیحترامی باوکەکە ناگیرێ بۆ؟ چونکە خۆی خستە چوارچێوەیەکەوە کە شایەنی ئەوەیە چونکە یەکەم کەس کە خراپ سووک بۆ خۆی ڕوانیوە و خۆی هێناوەتە خوارەوە خۆیەتی ئەمانیش ئیستیجابەیانە دایک بە هەمان شێوە منداڵە بە هەمان شێوە یەکم هەر وایە لە دنیا یانی من ئەڵێم کاکە تۆ بۆچی دوو لە ڕووی جەنابت تۆ بۆ درۆ ناکەی چۆن درۆ ئەکەم درۆ لەگەڵ مرۆڤی بە شەخسێتا ناگونجێ عەقڵم پێم ئەڵێ درۆ یەکێکە لە سووتێنەرەکانی کەرامەتی ئینسان ئێ ئەم وەڵامەیە وا لە جەنابت ئەکا کە ڕاستگۆیی هەڵەبژێری ئەڵێم بۆ دەستت نابڕی ئەڵێ چۆن دەستمە بڕم هەیە ئەو دوو دەستەم هەیە جا بیبڕم ئیتر بیبڕم ئەم بریندارە بم ئەمرم کەواتە ئەمە خراپە بۆیە نایکەی. ئەی ئەم مرۆڤە باشە بۆ ئالوودە ئەبی؟ بۆ سەیری ئەم شتە خراپە ئەکەی؟ بۆ ئەم سەدان سەعاتە بەمە ئەبەخشی؟ نابێ وەڵامێکی مەعقولی پێ بێ بۆ ئەم بابەتە. ئێ کە وەڵامێکی مەعقولی پێ نییە، کەواتە ئەم مرۆڤە ئەبێ بزانێت کە لە لە خەتەریاتێکی گەورە زوو وەرە دەرەوە. جا خۆت خۆت پێ دێتە دەرەوە وەرە دەرەوە. هاوڕێیەکی دڵسۆزت هەیە پێ و ئەمەش ئەبێ سراع و ململانێی لەگەڵا بکەی. بەربەرەکانێ. بێگومان یەعنی ئەمەش کاتی ئەوێ تاوەکو بە بتوانی لەو فعلەن ئەو گرفتە قسەم ئەوێ ئەمە بیتە بەشە دەرەوە. واقعیەکەیە لە یەک بەڵێ. ڕستەیا بیڵێم یەعنی کاتێک کە تۆ لەبەردەم شاشەیەکا دانیشی ئەوەی حەزت لێیەتی بۆ ڕوا ئیرادە و عەقڵێکی ئەوێ گەورەیەتێکی ئەوێ کە بتوانی دەستبەرداری ئەمە ببی ئەیەوێ ڕاتکێشێتەوە جاری دووەم ئەیکوژێنیتەوە جاری سێیەم ئەڕوا ئەبێ بیر لەوە بکەیتەوە مناڵەکەت چی لێیە خێزانەکەت چی لێیە هاوس مێردەکەت چی لێیە پارەکەت چی لێیە بە ملیارات دۆلار ئەڕوا لە ئالوودەبوونی ئینسانەکانە خەریک کاتی کەسابەتەکەیەتی ناڕوا کاتی دەوامی دایرەیەتی ناڕوات جامیعەی هەیە بەیانی تەماشاکەی بەهۆی ئالەدەبوونەوە بە شاشە و تەلەفزیۆنەکەوە بەیانی تەلەبەی جامیعەیە لە محازەرەی یەکەما خەوی لێ کەوتووە ئێ عەقڵی ڕۆژ عیلمی ڕۆژ مستەقبەل دوای هیچ نازانێ مقابەلە ئەکرێ لە هیچ شوێنێک وەرناگیرێ کەواتە پارەشی نەما یەعنی کاتێک کە تۆ بیر لەم بابەتانە ئەکەیتەوە هەموو ئەم بابەتانە وات لێ ئەکا کە ڕابوەستی لە بەرامبەر شتێکا کە هیچ خێرێکت پێ ناگەیەنێ. زۆر باشە دەستت خۆش بێ کاکە دەستەکانت فاروق خۆش بێت سوپاس بۆ سوپاس تەواوی بۆ تۆش. زانیاریەکانت ماندوومان کردی.